کوردستان کێ بوو دۆعای لێ کردی؟ کوردستان کێ بوو وەهای لێ کردی؟ کوردستان کێ بوو بەم دەردەی بردی؟ کوردستان بۆچ وا بەش بەش و وردی؟ دەک دەستڕێزا بێ ئەو دەستە پیسە واژۆی دابەش بوون تۆی خستە کیسە. کوردە خۆ ئەڵێن تۆ ئێجگار مەردی کوردە لام وابوو تۆ زۆر نەبەردی کوردە بۆ بەرچنگ دوژمن وەک بەردی کوردە بۆ لە عاست وەڵاتا سەردی ئەمە بوو باسی ناو و نشانت سەربەرزی مێژووش جۆش و فەرمانت گەلان هەموویان ئازا و سەربەستن گەلان لە سایەی ئیستیقلال مەستن گەلان هەرکامە ئاڵایک بەدەستن گەلان ئیفریقاش باوەکو پەستن هەر تۆی کوردە گیان بەش بەش کراوی لەم چەند وەڵاتە تۆ بەش خۆراوی. پێت بڵێم چی بوو بایس ئەم دەردە؟ پێت بڵێم بۆچ وا دوژمن بە گەردە؟ پێت بڵێم بۆچ کورد هەناسە سەردە؟ پێت بڵێم لە ناو ئەم تاکە فەردە چەند کەس خۆفرۆش بە ناوی ئایین تۆی کردە چێو دەم چەند سەگی بێ دین. بە زوڵف و پەرچەم و ئەگریجەکانت غارەتت کردم، دڵێکم بوو ئەویشت خستە نێو چاهی زەنەخدانت. تەشەکۆر واجبە بۆ من ئەگەر بمرم بە زەخمی تۆ، بە شەرتێ کفنەکەم بدرون بە تای زوڵفی پەرێشانت. لە کوشتن گەردنت ئازا ئەکەم خۆت بێیتە سەر قەبرم بە ڕۆژی جومعە بمنێژن لەگەڵ جەمعی شەهیدانت کەسێ تۆ کوشتبێتت ڕۆژی مەحشەر ئەزیەتی نابێ ئەگەر وەک من لە ئەم دونیایە سووتابێ لە هیجرانت. جەمێعی عاشقان ئەمڕۆ هەموو هاتوونە پابۆست منیش هاتم بفەرمووی بمکوژن بمکەن بە قوربانت ئەمن ئەمڕۆ لە موڵکی عاشقاندا نادرەی عەسرم فدای شەرت و وەفات بم چی بەسەر هات.